پیرۆزبایی ئەم ڕۆژەش ڕۆژی جلی کوردی کە دەیسی هەموو ساڵێک دەستنیشانکراوە بە ڕۆژی جلوبەرگی پۆشینی کوردی ئەم ڕۆژەتان لێ پیرۆزەکەم لە خۆم پیرۆزەکەم لە ئێوە لە تەواوی تاک بە تاکی هەر یەکێکە هەر کەسێک کە خۆی بە کورد ئەزانێ لە هەر جێگەیەکی ئەم دنیادا بێت لە هەر چوار پارچەی کوردستان پیرۆز بێت بە ئومێد دەکەین هەموو کەسێک بتوانێت لەم ڕۆژەیە بتوانێت لە شوێنە گشتیەکان یاخود ئەگەر بۆ سەیرانکردن بێت یان هەر چالاکێک بێت بتوانێت بە پۆشینی جلوبەرگی کوردی ئەم ڕۆژە بەرزڕا بگیرێت هەر لە منداڵێکی بچووکەوە تاوەکو تەمەنەکانی تر بتوانین ئێمە جلوبەرگی کوردی وەکو مۆرکی ڕەسەنایەتی کوردی ئەم مۆرکە ڕەسەنایەتیە بپارێزین و بتوانین لە بۆنە تایبەتەکان و لە ڕۆژانی ئاساییشا بتوانین جلوبەرگی کوردی لە بۆنی جەژنەکانیشا بتوانین جلوبەرگی کوردی زیاتر گرنگی پێبین. جا ئەمڕۆ لە جێگایەکی زۆر کراوە لە کەش و هەوایەکی زۆر کراوەم ئەویش هاوینە هەواری سەرچنارە ئەگەر کاکسیروان وێنەکانمان بۆ ئەگوازێتەوە لێرە لەم کەشە کراوەیە کە ئەمڕۆ کەش و هەواش با بڵێن زۆر ساماڵە زۆر کەش و هەوایەکی خۆشی هەیە بەداخەوە بۆ ئەوی کە دوێنێ کەش و هەوا لەبار نەبوو لەبەرەوەی زۆربەی دام و دەستگاکان و هەم خوێندنگاکانیش با بڵێن دام و دەستگا و خوێندنگاکانیش زۆربەی ویسیان لەم بۆنە تایبەتیان بەشدار بن بەڵام بەوەی نالەباری کەش و هەواوە دەوامای سەرتاسەری شوێنە گشتیەکان ڕاگیرە بۆیە ئەمڕۆ کە دەیسێ ڕۆژی جلوبەرگی کوردی کۆمەڵێک چالاکی جۆرا و جۆر لە نمایشی جلوبەرگی کوردی و کاری دەستی و خواردن و هەڵپەرکێ گروپی هەڵپەرکەی سلێمانیمان لەگەڵایە کاکسیروان وێنەکانمان بۆ گوازێتەوە گروپی هەڵپەرکەی سلێمانی بە نمایش و تابلۆی کە هەڵپەرکەی زۆر جوان لێرە بەشدارن و لێرە خانمان کچان و ژنان بە جلوبەرگی کوردی لێرە ئامادەن و لەم ڕۆژە تایبەتەیە ئەم ڕۆژە زیاتر بەرزڕاگرن جا بۆ ئەوی زانیاری زیاتر وەرگرین ئەچمە لای خات و ڕاست وەکو سەرپەرشتیاری چالاکیەکان با پرسیاری لێ بکەین زانین لەم ڕۆژەیە چۆن ئەم چالاکیانیان ڕەخسووە خات و ڕاست ببوون سڵاو لێبێت بەنی و باش بێت لەم کەش و هەوا دڵگیر و لەم کەش و هەوا خۆشەیە کە لە مانگی سێشاین کەش و هەوا ئیتر بەرەو خۆشی ئەڕات و بەرەو ئەوە ڕات کە ئێمە زیاتر چوونە دەرەوەکانمان زیاتر بکەین ئێوە لەم ڕۆژەیە چۆن ئەم چالاکیەتان ڕێخست و ئەم ڕۆژەشت لێ پیرۆزەکە سەرەتا بەخێرهاتنتانەکەم زۆر سپاس بۆ ڕووماڵکردنی ئەم چالاکیەمان هەروەکو ئاشکرایە هەموو ساڵێک لە دەیسە ڕۆژی جلی کوردیە ئێمە ژۆکو نەتەوەی کورد و هەموو نەتەوەکانی کە مافی ئەوەمان هەیە کە جلی خۆمان هەبێت ئێمە هەستاین لەگەڵ ڕێکخراوی چەمک بۆ بنیادنان و چاکسازی هەروەها ڕێکخراوی ژیان بەخشان ئەم چالاکیەمان بۆ 3 ڕۆژ ئامادە کردووە لە سەرچنار بۆ ئەم خانمە دەستڕەنگینانە کە کۆمەڵێک چالاکی جۆرا و جۆری تایە هیوادارم خەڵک بێتەوانێ بۆ سەرچنارەکەی خەڵکی سلەیمانی بەڕاستی شانازیە بۆ ئێمە کە سەرچنارمان هەیە هیوادارم لە ڕێگەی کەناڵەکەی ئێوە خەڵکانێکی زۆر ئەمڕۆ سبەینی ئێمە بەردەوامین چالاکیەکانمان بەردەوامە هەروەکو خۆتانە بینن ئەم خانمانە دەستڕەنگینن خواردنە کۆمەڵێک چالاکی کەیە شعر خوێندنەوەی هەڵپەرکەیە حەز ئەەکەم خەڵکە ئازیزەکەی سلەیمانی بێ ئاشنا بێتەوە بە سەرچنار جوانەکانی سروشت هەروەکو خۆت وتت مانگی سێ و سەرەتای بەهارە بە خۆشیەوانێ بێن و کاتێکی خۆش لێرە بەسەربەرن خۆش بێ بە کورتی پێم بڵێ لە کاتژمێر چەند بۆ چەند ئەم چالاکیانە هاوڵاتیان بتوانن سوودمەند بن لێ و سەردانی هاویناواری سەرچنار بکەن ئێمە ئەم ماوەی ئەم دوو ڕۆژە لەدەی بەیانیەوە چالاکیەکانمان دەست پێ ئەکات تاوەکوونەوەی شەو بە خۆشحاڵیەوانێ ئامادەین بۆ خزمەتکردنی هەر کەسێک کە بێتە ئێرە گەورەمان ئەکات یاخوا بەخێر زۆر سپاس بەڵێ خۆشەویستان وەگەی بینن ساندەکان جۆرا و جۆرن کاکسیروان با یەکەم جار لەم خاتونە دیزاینەرەوە دەست پێ بکەین خۆی با جلوبەرگی پۆشینی جلوبەرگی کوردیەوە خۆی ڕازانۆتەوە خاتونگیان سڵاو لێ بێت تۆم کاتت باش بێت وەکو دیزاینەرێک پێم بڵێ وەرە ئەگەر بیتە لای من عەزێت نەبێت ئەمڕۆ چۆن بەشداریت کرد و لە ڕۆژی جلی کوردیا چ پەیامێکت هەیە ڕێز و سڵاوم بۆ ئێوەش بۆ کەناڵی کورسات من وەک شۆنم هاندکرافت ئەمڕۆ بەشدار بووم لە نمایشکردنی جلوبەرگی کوردی ڕەسەنی کوردەواری لە سەڵتە و هێلەگ و کڵاو و کۆڵوانە و هەموو ئەو بابەتانەی کە لە ڕۆژانی ڕابردووە کەسەکانی ڕابردوومان جلی کوردی نەتەواتیان لەبەر کردو و لەم ڕۆیە جارێکە ئێمە هەمان یادمان کردوێتەوە بە پۆشینی ئەو جلانە بەڕێزیشت کۆمەڵێک
بابەتی جوانکاری خانمانت لێرە نمایش کردووە لە کۆمەڵێک نەخش و نیگاری زۆر جوانتیان نەخشاندووە لێرەش کۆمەڵێک ستاندی تایبەتت هەیە کە هەمووی جلوبەرگی کوردیە دەستەکانە خۆش بێ سپاس بۆ ئامادەبوونن بەڵێ خۆشەویستانەوەی کە ئیبینن کە جلوبەرگەکان زۆر ڕەنگاوڕەنگ و ئاڵواڵان لێرەش کۆمەڵێک کاری ترمان هەیە سلااو لەبێ خاتون کۆمەڵێک کاری پێداویستی ناوماڵیش وەکو چالاکێک لێرە بەشداریان کردووە تابلۆمان هەیە جا ئەم کچە جوانانش لێرە بە کۆمەڵێک جلوبەرگی ئاڵەواڵە فەرمونون کچەکان لێرە ئاوە بەڕیسی یەکتر بۆستن بە ئەوە کاکسیروانی هاوکارمێنەکان بگوازێتەوە لێرە نمایشی جلوبەرگی کوردی لێرە هەیە کە خاتونەکان هەرێکی بە ڕەنگێکی جۆرا و جۆر هەموو ڕەنگێکی جلوبەرگی کوردی جوانە بۆی ئەمڕۆژەم خاتونانە ئەم هەلەیان بە گرنگ زانی و بەشداریان کرۆ خاتون چۆنی ڕۆژی جلی کوردیت پیرۆز بێت تا چەندە پێت گرنگە لەم ڕۆژەیە هەموو تاکێکی کورد بە جلوبەرگی کوردیەوە چوونە دەرەوەکانی بۆ نەو سەیرانەکانی بە جلوبەرگی کوردیەوە بێت بەخێر بێن پیرۆز بێ لە هەموو ئافرەتانی کورد هیوادارم هەموو ئافرەتان لەم ڕۆژەیە جلی کوردی لەبەرکەن وەک ڕەمزێکی نەتەوایەتیمان وەک هێشتنەوەی ئەم جلە جوانە وەکو مۆرکێکی نەتەوایەتی زۆر باشە دەستەکانە خۆش بێت جا هەریەکەیان بە دیزاین و ستایلێکی زۆر جوان خۆیان پوشیوە با جلوبەرگی کوردی زۆر ڕەسان ئەم خاتونەش لێرە خاتون سلااو لێبێت سلااو بەخێر بێن سەرچاو تا چەندە گەڕاویتەوە سەر دەستورە کۆنەکەی جاران کە ئەم جلوبەرگەت هەڵبژاردووە تا ڕادەیەکی زۆر گرنگی پێین چونکە هەموو کەسێک هەموو نەتەوەیەک خاوەنی کللتورێکی خۆیەتی ئێمەش وەکو نەتەوەی کورد جلوبەرگی ڕستنی کوردی خۆمان هەیە لەبەرەوە تا ڕادەیەکی زۆر گرنگیم پێیاوە سپاس بۆ ئامادەبوونن ئەجا تێکەڵکردنی ڕەنگەکانیش زۆر گرنگە کە خانمان توانن زیاتر گرنگی بن بەو بابەتە لێرەش کۆمەڵی خاتونی زۆر لێرە ئامادەیە بە کورتی پەیامی خۆت بنێرە بەخێر بێن خۆسەر چاو ئیشەکانمان ئیشی دەستە هیوادارم پەری پێ بدەین زۆر بین زۆر خۆشە جێگاکەشمان زۆر خۆشە هاویناواری سەرشار زۆر تایبەت بەڵێ وەک سەیرانێک وایە بۆ ئێمە ئامادەبوونن خۆشەویستان کارەکان زۆرن وەکەوەی کە ئەم خاتونانش بە شوخ و شەنگی لێرە لە هاویناواری سەرشار ئامادەن کۆمەڵێک بابەتی کاری دەستیان هێناوە لە مێخک و کڵاو و لێرەش کاکسیروان وێنەکانە گوازێتەوە کۆڵوانە و کارەکان هێندە جوانن هێندە چاوتێر ئەکا بۆیە هاوڵاتیانی خۆشەویست ئەتوانن لەمڕۆ بێن سەردانی هاویناواری سەرچنار بکەن ئەو کارانی کە ئەو خاتونانە بەدەست و پەنجە ڕەنگینەکانیان خۆیان دروستیان کردو ئەتوانن هەم خاتونەکان داهاتێکیان لێ دەستکەوێ هەم ئەمانیش سوودمەند بن لە تەواوی ئەو کارانی کە خانمانی کوردستان بەدەست و پەنجە ڕەنگینەکانی خۆیان دروستیان کردووە لەبەرەوەی ئێمە توانیومانە زیاتر گرنگی بین بوو بابەتە کە لە پور و کللتوریانەی کە ئێمە خۆمان خاوەنین خاتوجیان ئەمڕۆ هاتووە سەردانی ئێرەی کردووە لەم بازاڕەیە بەشداری کردووە خەتو جیان سلااو لێبێت پێم بڵێ هاوین هاواری سەرچنار بەلای تۆ چۆنە بەنای خی بەخشندا هاوینە هەواری سەرچنار یەکێکە لە هاوینە هەوارە جوان و بە نرخەکان کە لە سەردەمی زووە یەکێک بۆ لە هاوینە هەوارەکان کە زۆرترین کەسایەتی و کەسە ناودارەکانی سلەیمانی و کەسایەتی و ماڵە خانەوادەکانی سلەیمانی ڕۆیان کردووەتە هاوینە هەواری سەرچنار ئێستاشکەیتە سەرچنار ئەو کەسایەتیانە بیر ئەکەوێتەوە و بیرەوەری زۆری لەلامان دروست کردووە. جا ئەمڕۆ بە جلوبەرگی کوردی ڕەسەن ئەمڕۆ بەشداریت کردو لەم چالاکیە بە بۆنەی ڕۆژی جلوبەرگی کوردیەوە چ پەیامێکت هەیە بۆ کچان و گەنجەکانمان کە بتوانن ئێمەش بوو ڕێچکەی باو باپیرانمان ئەو ڕەسەنایەتێ بپارێزین هەر نەتەوەیەک خاوەنی دابوونەریت و کولتور و ڕەسەنایەتی خۆیەتی ئیتر قورس بێیان ئاسان جوان بێیان ناشرین ڕێزی لێ ئەگرێت و ئەی پارێزێ بۆ ئەوەی بمێنێتەوە چونکە ناسنامەی هەر میلەتێکە کولتورەکە کوردیش نەتەوەی کوردیش بەپێی ئەوەی کە
نەتەوەیکی زۆر دێرینە خاوەنی کولتور و دابوونەریت و ڕەسەنایەتی خۆیەتی بە شێوەیەکی بەرفراوان بەڵام بەداخەوە بە حکمی ژێردەستەیی و چەسانە و ئەمانە زۆرێک لە کولتورەکانی نەتەوانی تر بردویان و ئێستا ئەوان خاوەنددارێتی ئەەکەن بە خۆشحاڵیەوە دەیسێ ئێستا کراوە بە ڕۆژی پۆشاکی کوردی و پێویستە زۆر ئەم پۆشاکی کوردی یەکێکە لە پۆشاکە هەرە جوانەکان لای من پرسیارێکی لێ بکەم ئەمڕۆ کە هاتی بۆ ئێرە حەزەکەی گەربیتە لای من سپاس دەکەم ئەمڕۆ کە هاتی بۆ ئێرە ئەم ساندانی کە لێرن چی سەرنجی تۆی ڕاکێشە کە زیاتر بیان کڕی خواردنە کوردەواریەکان کارە دەستیەکان جلوبەرگی کوردی وڵی ئەگەر ڕاستە ئەوێ هەمویان جوانن هەمویان سەرنجڕاکێشەرن هەمویان کولتورێکی کوردی پێوە دیارە ئێستا من ئەو مێخەڵا خۆلجابوونی مێخەکەیە ئەمانە هەمووی لە قەدیما کراوە وەکو باسم کرد پۆشاکی کوردی ڕەسەنایەتێکی خۆی هەیە لەبەر ئەوەی کە یەکێک پۆشاکی کوردی ئەپۆشێت هەم پیاوان هەم خانمان بە تایبەتی پۆشاکی خانمان زۆر زۆر جوانە بەپێی ئەوەی بریق و باق و ڕەنگا و ڕەنگەوانی پێوە دیارەوە اینجا جوانێکی تایبەتی هەیە جا ئێستا ئەمڕۆ جلوبەرگەکەی من چۆنە خات و گیان بە حکمی تۆ سەلیقەیەکی باشت هەیە لە جلوبەرگی کوردیە وەڵا زۆر جوانە زۆر ڕازاوەیە سەنایەتیە ڕەسەنایەتیە ئەوەی بەڵێ کۆڵوانەکە لە فەقیانەکانی هێلەکەکە ئێستا باوی هاتووە من ژۆستەوام لێ کرد جاران لەبەر ناکرا لەگەڵ کەوایە ئێستا دووبارە باوی هاتووەتەوەکو قەدیم لەبەر ئەکرا زۆر زۆر سپاس بە ئامادەبوون با زۆرترین بەشدار بووش بتوێنی لێرە زۆر زۆر سپاس بەڵێ خۆشەویستان ئەگەر ئەتێ بەشدار بیت لەم پرۆگرامە تایبەتەی هاوینە هەواری سەرشنار ئەتوانی بیتە ئێرە و بە چای خۆ تەواوی چالاکیەکان ببینی لەبەرەوەی کۆمەڵێک کاری جۆرا و جۆر و کۆمەڵێک بابەتی گرنگ لێرە ئامادەیە اینجا با بچینە لای خواردنەکان کاک سیروانەگەر لەگەڵم بێت با بزانین دەرفەت هەیە بینە لای ئەم خاتونە بەڕێزانە خاتونگیان چۆنن ئەجا بۆن و بەرامی یاپراخ ئەی لەم هاوینە هەوار و لەم کەشە کراوەیە زۆر تایبەتە سڵاو چۆنی سڵاو لە تۆش بەخێر بێی سەرچاو بەخێر بێ خۆ سەرچاو جاکە بەس یاپراغەکە یەکسەر بیری سەیران چەکەوێتەوە ئەم ڕۆژەش لێ پیرۆزەکەم پێم بڵێ خواردنە کوردەواریەکان بێگومان لە کاتی گەشت و سەیرانەکانە تام و لەزەتێکی زۆر تایبەتی هەیە ئەمڕۆ یاپراغ ئامادە کرد و چی تریش ئامادە یاپراخم ئامادە کردووە قاورم ئامادە کردووە و بەو شفتەش بەس لێرە سووریەکەمەوە بە گەرمی بێ جاوا تامێکی یاپراغەکە بکەم زانین تامی خۆشە دەستەکانە خۆش بێت بێ ئێوە ناخۆش بینەران بێ ئێوە ناخۆش ئاری و تاوی ستافی ڕۆژێکی نوێ دەستەکانە خۆش بێ هەر زۆر زۆر بەتامە زۆر زۆر سپاس بۆ تۆ ئەم خۆشەویستانش لێرن جا ئەگەر سری مەنجەڵەکان بزانین لای بەریم زانین چی و چیتان ئامادە کردووە بریانیە ئەمەیان ئەسایە لەگەڵ فاسۆلیا وە شفتە و بۆرەکیش ئەی ماشەڵڵا بریانێکی زۆر زۆر تایبەت هەر زۆر زۆر تایبەتە دەستەکانە خۆش دوایی ئیشەڵڵا تامیەکەین یاپراخی گەڵامی و شفتە نۆکاو بۆرەک بێگومان خواردنە کوردەواریەکانیش تایبەتمەندی هەیە فەرموو بە کورتی پێیانتان بنێرە یاخوا بەخێر بن سەر هەردوو چاوم ئەرە وڵات تایبەتمەندیکی خۆی هەیە ئێستا زۆر کەس ناتوانێت ئەو شتانە حازرکە لە ماڵەوە بەستر ئەوە ژەگەر سەر هێزوتوانێ ئافرەتەکە گیانەکەم بڵێ ئامادەبوونت زۆر زۆر سپاس خۆشەویستان چالاکیەکان زۆرن لەم بەشەش چامان هەیە بە دەست و پەنجەی خانمان ئامادە کرێت بۆی تو خۆشەویست دەتوانین لەم کەشەکراوەیە هەم بێی سەردانی ئێرە بکەی هەم لەم کەشەکراوەیە چایەکی زۆر زۆر بەتام و خۆشیش ئەتوانی نۆش بکەیت چالاکیەکان تاوکو کاژمێر دەی شەو لەمڕۆ لە ڕۆژی شەممەش لە دەی بەیانی تاوکو دەی شەو بەردەوامی هەیە گروپی هەڵپەرکەی سلێمانی لێرە جۆش و خۆشێکی زۆر تایبەتیان یاوە با ڕۆژی جلوبەرگی کوردی لەم کەشەکراوەیە بۆ خۆی سەیرانێکە هەر بۆیە ئەم خاتورانش لێرە بدەست و پەنجە ڕەنگینەکانیان ئێریان جوانتر کردو و ڕازاوەتریان کردووە ئەم خاتونە حەزی کرد بەشدار بێ دەگەر هاوکارانم لەگەڵم بن زۆر بە کورتی پەیامی وەرەگرم پەیامی تۆ چییە لە ڕۆژی پۆشینی جلوبەرگی کوردی و ئامادەکاریەکانی تۆش
سپاس دەکەم بە خێربێن خۆشحاڵم پیرۆزبایی لە هەموو خانمانی کوردستانەکەم ئێمە وەکو خانمێک بەشدارین لە فیستیڤالەکانە بە خواردنەکانمان بە بریانی بۆرەک شتێکی زۆر تایبەتە ئینشەڵا دوایی میوانداریتانەکەین بە خێربێن سپاس بۆ ئامادەبوونت